پێشتر ئەم وڵاتە بە سویسرای ڕۆژەڵاتی ناوەڕاست ناو دەبرا. ئێستا دۆخەکە گۆڕاوە و ڕوبەڕووی مەترسیەکی گەورەی دارایی بووەتەوە. هاتوومەتە لوبنان لە نزیکەوە، بەدواداچوون بۆ هۆکارەکان دەکەم. لەگەڵ خەڵکی هەژار، دواتر پەرلەمانتار، وەزیر و ڕاوێژکاری سەرۆک وەزیران قسە دەکەم و دەپرسم کێ بەرپرسە لەو دۆخەی ئێستای لوبنان. بۆچی پەنجەی تۆمەت ئاراستەی حیزبوڵڵا دەکرێت؟ کێ باوەڕ بەوە دەکات کە مادە خۆراکیەکان لە سەدا 550 گرانتر بوونە؟ ڕێژەی هەژاری لە لوبنان بۆ ساڵی 2022 گەیشتووەتە لە 180. بە بەراورد بە 4 ساڵی ڕابردوو، لیرەی لوبنانی لە 196 بەهاکەی خۆی لەدەست داوە. گێڕانەوەی چیرۆکەکان لە سەرزاری بارع ئەحمەر، چیرۆک نووس و چالاکوانی دیاری ئەو وڵاتە. بەم زووانە دیکۆمێنتاری لوبنان لە لێواری داڕووخان.